بەرپرسان و پەرلەمانتارانی یەکێتی پارتی بەردەوام لە تۆمەتبارکردن یەکتر بەوەی داهاتی ناوخۆ دەست بەسەردا دەگرن. بەشێکی زۆری فەرمانبەرانی هێشتا لە چاوەڕوانی مووچەی مانگی 11دان لە کاتێکدا چەند ڕۆژێکی ماوە بۆ سەری ساڵی 2022 لە 1/12/2021 جوتیار عادل و تەبێژی حکومەت ڕایگەیاند بۆ بەدواداچوونی کۆکردنەوەی داهات لە پارێزگای سلێمانی لێژنەیەکیان پێکهێناوە و دابەشکردنی لە کاتی خۆیدا بەردەوام دەبێت ئەگەر داهاتەکان بەڕێک و پێکی کۆ بکرێنەوە. یوا خوازین کە ئەم ڕێکارانە وەکو خۆی جێبەجێ بکرێت لە سلێمانی و لە هەر پارێزگایەکی تر پێویست بێ ئێمە دژنە دەنێرین. ئیتر ئەگەر سلێمانی بێت، هەولێر بێت، دهۆک بێت، هەر شوێنێک کە خەلەلی تێدەکەوێت و ببتە سەبەبی ئەوەی کە موچە دوا بکەوێت، ئێمە ئیجراعاتی خۆمان لەم ڕوانگەیەوە دەگرینە بەر. ئێمە هەر لەو چوارچێوەیەش تەوان ڕاستە بڕیاری حکوومەت هەیە لەم چوارچێوەیەدا، بەڵام ئامانجەکە بەلای ئێمەوە گرینگە. ئەگەر ئامانجەکە پێک بێت بە هەر میکانیزمێک ئێمە ئەوەمان مەبەستە. بۆیە ئەگەر دامودەزگاکان لەوێ دەروازەکان بە ئەرکی خۆیان هەڵبستن و بە داهاتەکان وەکو خۆی کۆ بکەنەوە، ئیتر هیچ گرفتەکمان نامێنێت. ئیتر ئەمە ئامانجی ئێمەیە و لەم چوارچێوەیەدا وەزارەتە یان هەر لایەنێکی ترە بە ئەرکی خۆی هەڵبستێت، چونکە ئەم پارەیە پارەی خەڵکە و ئەم پارەیەچێ بۆ موچە. بەڵام لە کاتێکدا دوو هەفتە بەسەر ئەو قسانی و تەبێژی حکوومەتدا تێپەڕیوە، هێویدار ئەحمەد پەرلەمانتاری فراکسیۆنی پارتی لە میانەی بەشداریکردن لە بەرنامەی کەناڵێکی حزبەکەی ڕایگەیاند و با تالەبانی ڕێگر بۆ لەوەی هێزێک لە دەروازەکان دروست بکرێت و ڕێگری بکات لەوەی قاچاقچێتی بکرێت و داهات بگەڕێتەوە بۆ حکوومەت. وتیشی قوبا تالەبانی وتویەتی ئەگەر ئەو هێزە دروست بکرێت شەڕی ناوخۆ دروست دەبێت. ئەگەر ئەو موچەی کە ئێستا دابەشکراوە تەنیا موچەی 350 ملیۆن دلاری داهاتی نەوتی یاریمی کوردستان بە خۆ تەواو بووە، چەند ڕۆژێکەوە تەواو بووە، یعنی بەشی چەند وەزارەتێک یعنی باقی وەزارەتەکانی تر کە دابەشکراوە تا ئێستا ما هی بچی دراوە بە داهاتی ناخۆ دابەشکراوە. چەند بووە داهاتی ناخۆ بۆ موچە چەند بووە؟ هێشتا تا موچە تەواو نەبووە، کە تا موچە تەواو بوو هەموو وەزارەتەکان وەرگیرا دەرئەکەوێتن کە تو 350 ملیۆن دلار داهاتی نەوتت هەیە، 17 ملیۆن دلار هی هاوپەیمانەکانە بۆ هێزی پێشمەرگە، باقی پارەکەی تر لە داهاتی ناوخۆدا بین دەکرێتن. تا ئێستا 200 ملیارەکەی عێراق نەهاتە. شتێک هەیە بیشتر وەک خۆی بە خەڵک بڵێ، وەک خۆی بە خەڵکی سلێمانی، بە خەڵکی هەرمی کوردستان بە دوو بڵێ. پارەی سلێمانی بۆ پرۆژەکان لە داهاتی سلێمانیە، داهاتەکە کە کو ئەکرێتەوە نادرێتە پرۆژە، ئەوە قسەیەکی ترا خەڵکی سلێمانی، خەڵکی دهۆک، خەڵکی هەولێر حەقی خوانە کە پارەیان دەدەنە حکومەت لە سەریبە لە ڕسوماتە لە تاپ و ئەو داهاتە ناوخوانە بۆی بکەنەوە. مەسەلەن مەعقول چییە کاک سەنگەر؟ ئێستاوە بڕیاری ئەنجومەنی مادەی هەشتم، ئێستاوە بڕیاری حکومەتی هەرمی کوردستانە لە ئەنجومەنی وەزیران دەرچووە، ژمارە 87 لە 7/1/2021 ئیمزای بەڕێز سەرۆکی حکومەتی لەسەرە، ئەڵێ وەزارەتی ناوخۆ و پێشمەرگە ڕائسپێرن بە هەمانگی لەگەڵ وەزارەتی دارایی هێزێک دروست بکرێ بچێتە دەروازەکان، کاکە بۆت نییە دزی بکەی، بۆت نییە ئەبێ ئەو پارەکو بکرێتەوە، خەڵکی هەرمی کوردستان پرۆژەی پێ بکرێتن. تا ئێستا ئەو هێزە دانەمەسراوە و قبولیش ناکردامەدرێتن. بەڕێز جێگری سەرۆکی حکوومەت هیوادارم تیمەکەی جارێکی تر جنێو نەدەن. مەسەلەن هاتە ئەم پەرلەمانی کوردستان وتی کاکە ئەم هێزە دروست ببێ شەڕی ناخۆ دروست دەبێت. ئەمەشی پەرلەمانی وای گوت؟ بەڵێ، ئەمە هێزە دروست بێ بەڵێ بەڵێ. ئەمە دوام، ئەمە لە پەرویزخان لە بن چاودێری وەزیری دارایی بەڕێز ئاواتی شێخ جەناب بەخشین کراوە بوو 24,290 تۆن ئاسن، ئەو ئاسنەی کە دێت تانکی سەربان و شتیوا پێ دروست دەکرێتن. ئەتوو بوو بەخشینە دروست دەکەی لە کاتێک ئەمەی ئاساڵە بوو بەخشین دروست دەکەی بوو کەسێک کە قازانجی دەکاتن. لەبەرامبەردا شیرین یونس پەرلەمانتاری یەکێتی لە پەرلەمانی کوردستان وەک وەڵامێک بۆ هێویدار ئەحمەد ڕایگەیاند. دەزانی برا گەورەتان لە کۆبوونەوەی گوتبووی چەندمان لەبەردەست بێت ئەوەندە دابەش دەکەین. خوای دەکرد 150 موچە بپڕدرێت. ئەوەش لە کاتێکدایە زیاد جەبار سەرۆکی لێژنەی دارایی لە پەرلەمانی کوردستان ڕایگەیاند حکوومەت پارەی لەبەردەستدایە بۆ دابەشکردنی موچە. تۆمەتبارکردنی یەکتر لە نێوان یەکێتی و پارتی بەوەی داهاتی ناوخۆ دیار نامێنێت لە کاتێکدایە. ئەرسلان بایز ئەندامی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندەکانی یەکێتی دوێنێ لە وتارێکدا ڕایگەیاند هاوڵاتیانی کوردستان لە ئەنجامی ئەو هەڵمەتە ناڕەوایی حزبەکان لەسەر یەکتر گەیشتوونەتە ئەو بڕوایە کە هەردوو حزب قسەکانیان لەسەر یەکتر ڕاستە و هەردوو لە وارداتەکان لە یەکتر دەشارنەوە. خەمی جەماوەریان نییە، هێندەی خەمی خۆیانە. وەزارەتی دارایی حکوومەتی هەرێم ڕۆژی 25/11 دەستی کرد بە دابەشکردنی مووچەی مانگی 11 مووچەخۆرانی هەرێم.
بلام تا امرو که 21 روش بسر اواده تپاریوا هشتا متخورانی 11 وزارت دو دامزرا و متکانی ورنگرتوا و تا ماوی 50 روش متخورانی ام وزارتان متیان ورنگرتوا برپرسانی حکومت خویان دویرن لهر جور اقصه کرنیک لباره متوا همو کشکیان کرد کردو تاو لودا چاوری گیشتنی 20 میلیارد دینارکی بغدادکن برپرسانی بغداش با هوی کتایی هاتنی سالو حساباتی خویانوا ناردنی 200 میلیارد دینارکیان دواخستوا لنوان ام دو با سول جیاواز دا هند دیکی تر پیانوایا دواخستنی دابش کردنی موچه مانگی 11 للن حکومتی هرموا با اوی موچه مانگی 12 موچه خوران ندرد ام دو خوا برپرسانی هرمی کردستان با بسر بردنی پشوکانی سری سال نوی گشتی دروی ولاد دکنو موچه خوران نجل چاوروانی موچه مانگی 12 دا پیدنن سال نوی 2022.